ئەم ساڵانەی ئێستا لە چاو ساڵانی ڕابردووە ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان گرنگی بە وەرزش کردنەیە، ڕەنگە لە ڕابردووە بە تەنها بۆ نمونە بۆچوونێک هەبوایە لە لای ئێمەی هاوڵاتی بمان وتایە خۆ ئێمە کێشی لەشمان زۆر نییە بۆچی وەرزش بکەین، بۆچی بە پێ بڕۆین، بۆچی جوڵە وەرزشیەکان ئەنجام بەین، بەڵام لە ئێستایا هاوڵاتیان هۆشیاری تەواویان هەیە لەسەر ئەوەی کە وەرزش بە تەنها بۆ کەسانە نیە کە کێشی لەشیان زۆرە یاخود کە کەسێک کێشی لەشی کەم بێت بڵێ ئیتر تەواو من وەرزش ناکەم. وەرزش بۆ هەموو کەسێک بەبێ جیاوازی سوود و گرنگی تایبەتی خۆی هەیە، جا بە تایبەتریش تۆ باست لە بابەتێکی گرنگتر کرد ئەویش پۆشینی جلوبەرگی تایبەتە بە وەرزش یاخود لەپێکردنی کالەی تایبەتە بۆ ئەوەی کە تۆ بتوانی سوودێکی تەواو لە وەرزشەکە ببینی، چونکە بەڕاستی لە ڕووی دەروونیەوە ئەوترێت ئەگەر تۆ لە ڕووی دەروونیەوە بە تەواوەتی خۆت ئامادە کردبێت بۆ ئەو وەرزشە واتە ئیعازی تەواو دیابێت بە هزر و مێشکی خۆت کە بەڵێ تۆ ئەمڕۆ بۆ وەرزش کردنە ڕۆی بە تەواوەتی خۆت ئامادە کردبێ سوودێکی باشتر ئەبینی لە وەرزش کردنە. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک. لەسەر وەرزش کردن و ئەم بابەتانە یەکەم تەوەرمان قسە کردنە بێ لەسەر تواندنەوەی چەوری کە ڕەنگە زۆرینەی زۆری ئەو کەسانەی کە کێشی لەشیان زۆرە حەز بەوە بکەن ئەو چەوریەی کە لە جەستەیانا هەیە بە ڕێگایەکی تەندروست بتوانن ئەو چەوریە لە جەستەیانا بسوتێنن نەیهێڵن، بۆیە ئێمە ئەمڕۆ لە یەکەم تەوەرمانا قسە لەسەر تواندنەوە و سوتاندنی چەوری ئەکەین لە جەستەیا، با بزانین دروستترین ڕێگایان کامەیە، چۆن بتوانین لە ڕێگەی وەرزشکردن و دانانی سیستمێکی خۆراکی تەندروست بۆ خۆمان چەوری زیادەی جەستەمان بسوتێنین و بیتوێنینەوە. بۆی کە لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین ئێستا بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ میوانداری بەڕێز شاخەوان جەعفەرمان کردووە کە بەڕێزیان ڕاهێنەری لەشجوانین، ئەگەر مامۆستا بفەرموێ بێتە ئێرە. بەخێربێیت. سڵاو لێ بێ، بەیانی باش بێ. بەخێربێیت. فەرموو. فەرموو. بەیانی باش. بەیانی باش مامۆستا. بەخێربێیت. سپاس، بەخێربێیت. بابەتێکی سەرەتاییمان باس کرد لەسەر ئەوەی وەرزش کردن و جوڵاندن و بە پێ ڕۆشتن، ئینجا دواجار دێتە سەر ئەوەی کە جۆرەکانی وەرزش و و شێوازی ئامادەکردنی جەستەیەکی ئامادەکراو. ئینجا من پێم خۆشە کە وەکو هاوکارم لانە ئاماژەی پێیا، ئێمە ئەمڕۆ باس لە دابەزاندن یاخود شێوازی نەهێشتنی چەوری لە جەستەیە، بەس بەدەر بچینە لای ئەوە، تا چەند تەندروستە ئێمە ڕۆژانە جوڵەمان هەبێ بۆ ئەوەی کە جەستەیەکی ڕێکمان هەبێ؟ بەڵێ زۆر سپاس بۆ میوانداریەکەتان. سپاس بۆ تۆ. قەڵەوی واتە کۆبوونەوەی بڕێکی زۆر لە چەوری لە شوێنە جیاوازەکانی لەشە لە ئەنجامی نەجوڵان یان وەرزش نەکردن، ئەو کالۆری کە ڕۆژانە وەریەگری، ئەو کیلۆ کالۆری ڕۆژانە وەریەگریت نەتوانین سەرفی کەین ڕۆژانە، یانی چۆن ئەو بڕە کالۆری تۆ ڕۆژانە وەریەگری زیاتر بێت لە جوڵەی ڕۆژانەت، زائیدەن نەجوڵانن یەکێکە لە هۆکارەکانی قەڵەوی، هەروەها بێتوانە کۆمەڵی هۆکاری تریش هەیە کە ئەبێتە هۆی قەڵەوی لەوانە جینات، سستی غودەی دەرەقی کە یەکێکە لە هۆکارەکانی ئەوەی کە زۆر کەس وا جاری وایە ئەڵێ من هەرچیەک ئەخۆم قەڵەوم. هەروا بێتوانە کەم جوڵە یانی وەرزش نەکردن، جوڵەی پێویست، نەجوڵان بە پێی پێویست، کۆمەڵێ هۆکاری تر هەیە، نەخواردنی ناتەندروست، ئەمانە یەکێکە لە هۆکارەکانی قەڵەو بوون. زۆر باشە کەواتە مامۆستا گەر کەسێک قەڵەو بێت بیەوێت ئەو کێشە زیادەی کە لە جەستەیا هەیە ئەو چەوریە زیادەی کە لە جەستەیا هەیە دایبەزێنێ یاخود بیتوێنێتەوە دروستترین ڕێگا کامیانە؟ کۆمەڵێ ڕێگا هەیە بۆ توانەوەی چەوری جەستەمان. باوترینیان لەم ڕۆژانە کە ئێستا خەڵک زۆر زۆر پێوەی مەشغوڵە keto diet ە. هەروا بێتوانێ کۆمەڵێ وەرزشی تر هەیە، کۆمەڵێ ڕێوشوێنی تر هەیە کە ئێمە لە هۆڵە وەرزشیەکانا زیاتر پەیڕەوی ئەکەین وەکو سیستەمی ڕێکردنەوەی خواردن، چۆن ئەڵێی خواردنەکانی ڕۆژانەمان ڕێکەینەوە بە خواردنێکی تەندروست. یانی ئەو خواردنانەی کە ڕۆژانە ئەمانە هەر ژەمەکانی خۆمانە زایدەن چەند ژەمێکی سەرەکی بەڵام بە شێوەیەکی تەندروست، دوورکەوینەوە لە ژەمە ناتەندروستەکان و وەرزشکردنیش بە شێوەیەکی چۆن ئەڵێی بە شێوەیەکی یاسایی بە شێوەیەکی گونجاو نەک هەر لە خۆمانەوە دەست کەین بە وەرزشکردن. زۆر باشە کەواتە ئێمەش هەر لەسەر ئەم بابەتە لەسەر ڕێگا باوەکانی تواندنەوەی چەوری و دابەزاندنی کێش ڕاپۆرتێکمان ئامادە کردووە درێژە بە تەوەرەکەمان و بە گفتوگۆکەمان ئەین لە دوای بینینی ئەم ڕاپۆرتە فەرموو. ڕەنگە ڕۆژانە ژمارەیەکی زۆر بەدەست زیادبوونی کێشی جەستەیانەوە بناڵێنن و بەدوای ڕێگەیەکدا وێڵ بن بۆ ئەوەی چەوری جەستەیان بتوێننەوە و لە زیان و کاریگەرییە خراپەکانی کێشی زیاد ڕزگاریان ببێت. پسپۆڕان سەرەڕای ئەنجامدانی ڕاهێنانە وەرزشییەکان و خواردنی تەندروست، ئامۆژگاری ئەو کەسانە دەکەن کە کۆمەڵێک خاڵ و بابەت لەبەرچاو بگرن بۆ ئەوەی بتوانن بگەن بەو کێشەی خۆیان دەیانەوێت. یەکەمین هەنگاو بە دەستپێکردن بە ڕاهێنانی ڕاستەقینە و بەهێزە بۆ ئەوەی ماسولکەکان بەهێز بن و چەوری جەستە بتوێنەوە، ئەمەش سوودێکی باش بە جەستەی مرۆڤ دەگەیەنێت. یەکێکی تر لە هەنگاوەکان خواردنی ژەمی تەندروستە، بەتایبەت ئەو ژەمانەی کە پڕۆتەینی زۆریان تێدایە، ئەمەش وادەکات ئارەزووی نان خواردن کەم دەکاتەوە، یارمەتی تواندنەوەی چەوریش دەدات. یەکێکی تر لە ڕێگەکان کە هەمیشە بەرگوێمان دەکەوێت خەوی پێویست و تەندروستە، بە شێوەیەک بەشێکی زۆر لە توێژینەوەکان ئاماژە بەوە دەکەن کە پەیوەندیی تەواوەتی هەیە لە نێوان خەوێکی باش و دابەزاندنی کێشی جەستەدا. خواردن کاریگەرییەکی گەورەی هەیە لەسەر دابەزاندنی کێش و یەکێک لەو خواردنانەش سرکەیە، کە جگە لەوەی سوود بە تەندروستی دڵ دەگەیەنێت و کونترۆڵی شەکرەی خوێن دەکات، هۆکارێکی باشە بۆ دابەزاندنی کێش، هاوکات خواردنی چەوری تەندروست لەبەر ئەوەی چەوری وا دەکات هەست بە تێری بکەیت و بڕی چەوری تەندروست لە جەستەدا زیاد دەکات، ئەمەش دەکرێت ڕێگری بکات لە زیادبوونی کێش و دابەزاندنی چەورییە زیانبەخشەکان. هەمیشە داوا لەو کەسانە دەکرێت کە دەیانەوێت کێشی جەستەیان کەم بکەنەوە کە بڕێکی خواردنەوەی تەندروست زیاد بکەن و ڕۆژانە بڕێکی باش لە شلەمەنیە تەندروستەکان بخۆنەوە بەتایبەتی شەربەتی fresh و بێ شەکر. خواردنی مادە ڕیشاڵیەکان هاوکارێکی باشە لە کەمکردنەوەی کێشدا، لەگەڵ ئەوەشدا پێویستە خواردنی ئەو خۆراکانە کە کاربۆهایدراتیان زۆرە کەم بکرێتەوە. قاوە بە یەکێک لەو خواردنەوانە هەژمار دەکرێت کە یارمەتی دابەزاندنی کێش دەدات. لەلایەکی تریشەوە ڕەنگە کەمبوونەوەی کۆمەڵێک کانزا لە جەستەدا ببێتە هۆی زیادبوونی کێش، هەر بۆیە بۆ ئەوەی کێشی جەستە کەم بکرێتەوە پێویستە بڕی پێویست کانزای ئاسن لە نێو جەستەدا هەبێت بۆ ئەو کەسەی کە بتوانێت بگات بە کێشە ئامانجەکەی. سەرەڕای ئەم ڕێگانە چەندین ڕێگەی تری تەندروست هەیە بۆ کەمکردنەوەی کێش کە لەوانە لە کەسێکەوە بۆ کەسێکی تر لەوانەیە بگۆڕێت، بەڵام بە گشتی ئەم هەنگاوانە دەتوانرێت وەک ڕێگەیەک بۆ دابەزاندنی کێش بەکاربهێنرێت. دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو ڕاپۆرتە. مامۆستا من پێم خۆشە لە ڕاپۆرتەکەوە کۆمەڵێ پرسیار ئاماژەی پێ بەین ئەویش ئەوەیە کە ئێمە بەدەر لەوەی کە ئەگەر کەسێکی قەڵەوین ئەبێ هەوڵ بەین وەرزش بکەین ئەگەر کەسێکی قەڵەویش نین و کەسێکین جەستەمان ڕێکە زۆر کات ئەم پرسیارە ئەکرێ ئا بۆ تەندروستی خۆمان ئەڵێ خۆ من جەستەیەکی ڕێکم هەیە ئیتر بۆچی وەرزش بکەم نەخێر تۆش گرنگە کە وەرزش بکەی بەڵام ئەوەی کە گرنگە ئەوەی لە ڕاپۆرتەکەشا بینیمان ئاماژەی بە کۆمەڵێ خاڵی زۆر گرنگە ئێمە کە بڕیاری ئەوەین وەرزش بکەین هەم وەکو لایەنی دەروونی و هەم وەکو لایەنی جەستەیش چۆن گرنگە کاتەکانمان دابەش کەین بۆ ئەوەی وەرزشی تیا ئەنجام بەین؟ وەرزش کردن زۆر زۆر پێویستە. یانی تۆ چۆن پێویستت بە نان خواردنە، پێویستت بە کۆمەڵێ شتی سەرەکی ژیانە، وەرزش کردن لە پێش هەموو ئەم شتانەوەیە. باشە ئینجا وەرزش کردن ئەوانەی کە ئەچنە هۆڵەکانەوە یانی کۆمەڵێک کەسن لە هۆڵەکانا ئیتر بە هەنێ مەبەست ئەچنە هۆڵەکانەوە، هەنێ کەس هەیە بۆ سیحەتێکی باش، بۆ تەندروستیەکی باش ئەچێتە هۆڵەکانەوە کێشی جەستەی عەیبی نیە بەڵام ئەیەوێت تەندروستی خۆی بپارێزێت، هەنێ کەسمان هەیە کێشیان کەمە ئەیانەوێت کێشیان زیاد کەن، هەنێ کەسمان هەیە کێشیان زیادە ئەیانەوێت کێشیان کێشی ئاسایی خۆیان بۆ بگێڕێتەوەە. ئەم کەسانە هەیە لە هۆڵەکانا وەرزش ئەکەن، بەڵام ئەوانەی کە زیاتر گرنگە وەرزش بکەن ئەوە هەموو کەسێک پێویستە وەرزش بکات، بەڵام زیاتر ئەوەی کە گرنگە وەرزش بکات ئەو کەسانە کە کێشیان زیادە. زۆر جار ئەبینین لە نێو خۆمانە لە نێو کوردا بە تایبەتی ڕێجیم کردن پێناسەیەکی زۆر غەڵەتی بۆ کراوە. ڕێجیم کردن لای ئێمە یەعنی. کەمکردنەوەی خواردن یان نەخواردنی خواردن یان تەرککردنی ژەمێک لە ژەمەکان یاخود دانانی میوە لە جیاتی ژەمێک لە ژەمەکان کە ئەمە زۆر زۆر غەڵەتە. رێژیم کردن یەعنی رێککردنەوەی ئەو خواردنانەی رۆژانە ئەیخۆی بە شێوەیەکی تەندروست واز لە شێوازە خراپەکانی بێنین خۆ واز لە خواردنێکی ناتەندروست بێنین بیگۆڕین بە خواردنێکی تەندروست کە ئەمە رێگاس راستەکەیەتی. ئینجا لە رێژیم کردنا لە کێش دابەزانا ئەوەی ئێمە لە قاعەکانا پەیڕەوی ئەکەین لە هۆڵەکانا پەیڕەوی ئەکەین کە بەرنامە سیستەمی خواردنەین بە کەسێک کە یەت لای ئێمە ئەڵێ کێشم زیادە یانی بێجگە لە ژەمە سەرەکیەکان یەک دوو ژەمی تریشی بۆ ئیزافە ئەکەین لەبەر ئەوەی نابێت لە سیستەمی رێجیما لەوەی کە تۆ ئەتەوێت کێشیت خۆت دابەزێنی بە هیچ شێوەیەک نابێت تۆ برسیت بێت خۆت برسی کردن خۆت تەعزیب دان لەوەیا نییە لە یانی بێجگە لە ژەمە سەرەکیەکان لە بەینی ژەمەکانیشا ژەمی ترمان هەیە کە دانێین بەڵام بە پێی پێویست لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ زایدەن وەرزش کردنێکی دروست کۆمەڵە شتی تر هەیە کە غەڵەتە زۆر زۆر کەسێکمان هەیە چەند ساڵە سەیرەکەی تەمەنی 40 ساڵ بەرەو سەرە زیاترە وەزنێکی زۆر زۆری هەیە بە بێ ئەوەی هیچ ڕیازەیەکی کردبێ بێ ئەوەی هیچ شتێکی کردبێت دەستەکا بە ڕێژیم کردن لە خۆیەوە زایدەن پێ ڕێکردنێکی زۆر یانی بە پێ ڕۆیشتن کە ئەمەش کۆمەڵێ مزاعەفاتی لێ کەوێتەوانێ لەوانە توشبوون بە سەوەفان لەوانە توشبوون بە فەقەرات یانی کە ڕاکردن بە لەسەر ئەو کێشە قورسەی لەش چونکە ماسولکەکانی ڕانمان زەعیف بووە ئێمە چەند وەختە دانیشتووە هیچ ئیشی پێی نەبووە ماسولکەی پشتمان زەعیف بووە کە دوو ماسولکەمان هەیە بەرامبەر فەقەراتی پشتیان گرتووە کە ئەمانە زۆر زۆر دەوریان هەیە لە ڕاگرتنی فەقەراتی پشت. زۆر جار لەو حاڵەتانە توشی ئەوە بین کەسەکە ئەڵێ من چووم وەرزشم کرد توشی فەقەرات بووم توشی سەوەفان بووم یانی لە جیاتی ئەوەی توشی سوود و قازانج بێ بە زیان بۆی ئەشکێتەوانێ. بۆیە دوور کەوینەوە لە هەنێ خووی خراپ کە لە ناو خۆمانا باوە. ڕێجیم کردن بە مانای ئەوە نایە تۆ خۆت برسی کەی یان ژەمێ لە ژەمەکانت تەرکەی یاخود میوە بکەی بە ژەمێک لە جیاتی ژەمێک. باشە مامۆستا با ئێستا قسە بۆ ئەوانە بکەین بۆ نموونە کە ئەیانەوێ ئیتر ئەمڕۆ بکەنە دەستپێکێک بۆ ئەوەی کە وەرزش بکەن بەڵێ. ئەو کێشە زیادەی کە لە جەستەیانا هەیە لە ڕێگای سیستمێکی خۆراکی تەندروست و وەرزشەوە دایبەزێنن ئەبێ لە سەرەتایا ئەو کەسانە چۆن خۆیان ئامادەکەن؟ لە دەستپێکا پێویستەکا ئەوان چی بکەن؟ لە کاتێکا کە یەن بۆ هۆڵەکانی لەشجوانی، ئێوە وەکوو ڕاهێنەرەکان چ ڕێنماییەکیان ئەیەنێ؟ ئەو کەسانەی کە یەن وەزنیان زیادە و یان کێشیان زیادە ئەیانەوێ لە هۆڵێک وەزنی خۆیان دابەزێنن، کێشی ئاسایی خۆیان بۆ بگەڕێتەوە. یانی زۆر جار ئەو کەسانە من لە هۆڵەکانە زۆر جار توشی ئەوانە بووینەتەوە کەسێک یەت چۆن ئەڵێی خۆی عەشواعی یاری ئەکات یانی بە بێ ئەوەی لە ژێر ڕێنمایی ڕاهێنەرێک یان پرس کات لە یوتوب لە ڕێی کۆمەڵێ بەرنامە یان لە ڕێی کۆمەڵێ کەسەوە کە پێیان وتووە وتویانە ئەمانە ئاوا ئاوا بکات یەت. یان زۆر کات هاوڕێکەی بۆ نمونە لە هەمان هۆڵا سوودی لە ئەو سیستمە خۆراکە تەندروستە و ئەو ڕاهێنانە بینی و ئەمیش یەت عەینەن شتی ئەو دووبارە ئەکاتەوە. نا لەوانەیە لە یوتوبا بینیبێتی لەوانەیە بە تەجروبەی خۆی خۆی وا وا تێبگات کە ئەمە ڕێگا ڕاستەکەیە بەڵام ئەمە ڕێگا هەڵەکەیە کە ئەو پیایا ئەڕوات کە ئەچێتە هۆڵێکی وەرزش کردنەوانێ ئامانجی ئەو چییە ئەیەوێت چی بکات ئەجا پرس بە ڕاهێنەرەکە لە هەموو قاعەیەکا لە هەموو هۆڵێکی وەرزشکردنا ڕاهێنەری لێیە پرس بە ڕاهێنەرەکەی کە من هاتووم ئەمەوێ کێشی جەستەم دابەزێنم وەزنی ئاسایی خۆم بۆ بگەڕێتەوانێ چی بکەم چی نەکەم ئەو ئەو کاتە ڕێنمایی ئەکات یان لە هۆڵەکانی وەرزشکردنا کۆمەڵێ تەمرین ئەکرێت تەمرینی بەتنی پێ ئەڵێن کەمەر کە ئەو کەسە وا تێگەیشتووە کە من ئەم تەمرینانە بکەم چەوری ورگم ئەتوێنمەوە یارمەتیدەرێکی باشە بۆ توانەوەی چەوری بەڵام six pack چەوری یانی عەزەڵەی مەعیدە، کەمەر، وەکو هەموو عەزەڵەکانی تر وەکو عەزەڵەی biceps، قۆڵ، ئەویش عەزەڵەیە هەیە لە شەش عەزەڵە پێکهاتووە ئەمیش پێویستی بە یاریکردنە بەڵام نەک تەرکیزی ئێمە بخەینە سەر ئەوەی بڵێین ئێمە ئەمە ئەکەین بە خاتری ئەوەی چەوری ورگمان بتوێنینەوە نا ئەمە زۆر زۆر خەڵەتە تۆ ئەبێ سەرەتا ئەو کەسانەی کە کێشیان زۆرە ڕانیان بە قوت کەن لەبەرئەوەی توشی پێکانی ماسولکەی ئەژنۆ نەبن توشی سەوەفا نەبن زایدەن دوو ماسولکەمان هەیە کە وتم بەرامبەر فەقەراتیان گرتووە زۆر گرنگە ئەو دوو ماسولکەیەش بە قوت کەین ئەنجا دوایی ئەگەر وردە وردە تۆزێ کێشمان دابەزی ئەو کاتە دەست کەین بە ڕاکردن یان کۆمەڵێ تەمرینی cardio سەرەتا کۆمەڵێ تەمرینی cardio ئەکات ئەویش لە کۆتایی هەنێ ئەو تەمرینانەی کە وتم سیستەمی خۆی هەیە کە ئەچێتە قاعەیەکەوانێ کۆمەڵێ تەمرین ئەکات بۆ بەهێزکردنی ماسولکەکانی چونکە ئەویش زەرورە. ئەوانەی کە سەرەتای وەرزش کردنیانە و ئەیانەوێ کێشی لەشیان دابەزێنن ئەبێ لە هەفتەیەکا چەند ڕۆژ بێن سەردانی هۆڵەکانی لەشجوانی بکەن و چەند کاتژمێریش سەرقاڵی ڕاهێنانەکان بن؟ بە پێی مەجالی کەسەکان لە هۆڵەکانی وەرزش کردن ئەو کەسانەی کە یەنە هۆڵەکانی وەرزش کردن زۆر جار ئەوە تەئخیریان ئەکا. بە شتێکەوە مەشغوڵە بن یان لەگەڵ برادەرێکیا یەت. مەشغولەکە ئەژنا لە هۆڵەکانە سەعاتێک کافیە نیو سەعاتیش cardio بکەیت ئیتر سەعات و نیو یانی کافیە تۆ گەر لە هۆڵێکی وەرزش کردنا بیت زایدەن لە هەفتەیەکا ئەگەر تۆ مەجالت نەبێت سێ ڕۆژ بۆ چوار ڕۆژ زۆر کافیە یانی من ئێستا کە لە قاعەیەکام و خۆم ڕاهێنەرم ناتوانم لە هەفتەیەکا شەش ڕۆژ یان حەو ڕۆژ بە بەردەوامی ڕاهێنان بکەم چونکە کەسمان ناتوانین ئەوە بکەین ڕاستە. یانی ڕۆژ نا ڕۆژێک سێ ڕۆژ لە هەفتەیەکا چوار ڕۆژ لە هەفتەیەکا ئەگەر تۆ شەش ڕۆژەکە بیکەی باشترە بەڵام ئەگەر تۆ نەتوانیت چوار ڕۆژ بیکەی سێ ڕۆژ یاری بکەی وەرزش بکەیت لەو باشترە کە تۆ هیچ وەرزش نەکەی. زۆر باشە با باسێکی شێوازی وەرزش کردن بکەین یانی لەوەی کە ئەبینی هەندێک کەس لەناو هۆڵەکانە وەرزشەکە هەندێک کەس لە دەرەوەی هۆڵەکان وەرزشەکە ئەوانەی لەناو هۆڵەکانە وەرزشەکەن بەپێی تەمەنەکان گۆڕانکاریان بەسەرایە ئەو ئەمانەش چەند جۆرێکن هەندێک کەس وەرزشەکەی ئامانجێکی هەیە بۆ لەشجوانی و بۆ چاوەڕوانی پاڵەوانێتیەک، هەندێک کەسیش هەیە بۆی کە ڕۆژانە بڕی ئەو کالۆریە بسوتێنێ کە جەستە زیایە لە جەستەی و دەری بکات. ئێوە بە پێی ئەو کۆرسانەی کە بۆ وەرزشەوانی ئەنوسن ئەو کەسانەی کە کەسی ئاسایین و بێ گرفتن دواییش ئەگەین بە پرسیارێ وانەشی کە گرفتیان هەیە نەخۆشیان هەیە یاخود گرفتێ لە ئێسک و پەلەکانیانا هەیە لە ڕێی وەرزشەوە توانن جارێکی تر چارەسەری بۆ بدۆزنەوە. ئەو کەسانەی کە ئاسایین بە پێی تەمەنە جیاوازەکان چۆن کۆرسیان ئەیەنێ وەکو کۆرسی سەرەتایی ئەو کۆرسانە بینی لە هۆڵەکانە هەڵواسراوە کە چۆن دەست پێکەیت و چۆن هەوڵی بۆی بەس وەکو ڕاهێنەر چۆن ئێوە کۆرسی سەرەتاییان ئەیەنێ بۆی کە ئەم کەسە وەرزشی لا خۆشەویست بێت چونکە پێش هەموو شتێک ئەبێ لات خۆشەویست بێت کە لاو خۆشەویست بوو تۆ کاتی بۆ دانێی. ئەو کەسانەی کە یەن بۆ لای ئێمە ئێمە ئەو ڕاهێنەر ئەبێت جارێ بە پێی تەمەنەکە ئەو کەسەی کە یەتە هۆڵەکانی وەرزش نابێت لە خۆیە دەست کا بە وەرزش کردن کۆمەڵە پرسیار هەیە ئەبێ ڕاهێنەرەکەی لێی بکات بۆچی مەبەستێک هاتووی ئایا نەخۆشی درێژخایەنت لەگەڵا نییە ڕۆژانە چەنێک کاتت هەیە لە هەفتەیەکا چەند ڕۆژ ئەتوانی بێی بۆ وەرزش کردن ئەمانە زۆر زۆر گرنگە لەبەرئەوەی ئێستا من کە یەکێک یەت بۆ لام من ئەو پرسیارانەی لێ ئەکەم تا بتوانم بە پێی مەجالی خۆی بە پێی توانای خۆی بە پێی کەسەکە من بتوانم ڕاهێنانێکی وای بەمێ هەم کەسەکە بەردەوامی بات بە وەرزشکردنەکەی دوور نەکەوێتەوە لە وەرزشکردنەکە هەم بێت وەرزشەکەشی لا خۆشەویست بێت یانی زۆر جار ئێمە خۆمان ئەچین کۆرسێکی وایان بە یاریزان کە دوور کەوێتەوە لە وەرزشکردنەکە یان ئەوە کەسانێک کە نەخۆشیان هەیە بۆ نمونە فەقەراتە سەوەفان ئەمانە ئەبێ یەکسەر ڕاهێنەری لێ ئاگادار کاتەوە من ئەو نەخۆشیەم هەیە ئایا من چی بکەم تاوەکو کێشم دابەزێنم ئەبێ ئەو ڕاهێنەرە ڕێنمایەکی وای باتێ کە ئەم کەسە تووشی پێکان نەبێت تووشی ئەوە نەبێت یانی نەخۆشیەکەی زیاتر کات جا یەک شتی تر زۆر گرنگە لێرە ئەو کەسانەی کە لە دەرەوە وەرزش ئەکەن با دوو شت لێک جیاواز کەین یانی دوو شت زۆر زۆر جیاوازن لێکەوە زەعیفی زۆر جیاوازە لەگەڵ لەش جوانیە ئەمە دوو شتی زۆر یەکێک ئەڵێ من ئەمەوێت زەعیف بم ئەمە جیاوازە لەگەڵ ئەوەی تۆ بتەوێت لەشێکی ڕێک shape ێکی جوان هەبێت زەعیفی جیایە لەگەڵ ئەمەیە ئەجا شتێکی تر زۆر جار لەناو خۆمانا باوە ئەڵێی بۆ ناچی وەرزش کەی ئەڵێ من جوڵەم زۆرە ئەڵێی جوڵە چیە ئەڵێ من ئیشەکەم یانی زۆر جار کەسمان بینیوە لەوانەیە ئیشی زۆر قورسیشی کردبێ ئیشی کرێکاری کردبێ سەیرەکەی قەڵەویشە و کێشی جەستەشی زیادە ئەمە هۆکاری چیە هۆکارەکەی ئەوەیە جەستە خوای گەورە وای دروست کردووە لەگەڵ هەموو جوڵەیەک کە تۆ ڕۆژانە چەند جار دووبارەیە کەیتەوانێ کە چەند مانگێکی پێچێت جەستە خۆی ڕاهێنێ لەگەڵ ئەوەیە گرنگی وەرزش کردن وەرزش کردن و جوڵەی ڕۆژانە زۆر جیاوازن لەیەکەوە. وەرزش کردن ئەیگۆڕین بەرنامەکان ئەگۆڕین نایەڵین جەستە ڕابێ لەگەڵی بۆیە ئێمە ئەبێ هەتا بتوانین بە پێ بە شێوازێکی دروست بتوانین کێشی لەش جەستەمان کێشی ئاسایی خۆمان بۆ بگێڕێتەوانێ و عەشوائی دەست نەکەین بە یاری. خۆی زۆر جار پرسیاری ئەوە ئەکرێ کە هەندێک کەسمان کە ڕووەکەنە هۆڵەکان ئەوانەی کە کێشێکی زۆریان هەیە و بڕێکی چەوری لە جەستەیانا دروست بووە و بە تایبەتی ورگیان با یەکسەر بۆی خەڵکی لای ڕوون بێ یەکسەر ئەڵێت یەت ئەڵێ مامۆستا ئەمەوێ ئەم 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 ورگە دانێم بەڵێ. یانی بەس بیر لەوە کاتۆ ئەمە دانێ نازانێ کە چەند پێویستە تۆ قاچەکانت بەقەوت کەیت پەلەکانت بەقەوت کەیت ئێسکەکانت زیاتر بەقەوت کەی ماسولکەکانت بەقەوت کەی کە ئەمانە هەمووی ڕاهێنانە لەسەر کرد ئەوە خۆی بەپێی قۆناغەکان خۆی ئەتوێتەوە بۆ ئێمە گرفتی ئەوەمان هەیە بە تایبەتی ئەم خاڵە زۆر گرنگە کە کەسێک یەتە ناو هۆڵەکانەوە لە دوای مانگێک تاقەتی ئەچێ لە دوای مانگێک بێزاری بۆ دروست ئەبێ وەکو لایەنی دەروونی چەند گرنگە کە ئەمە ڕۆژانە هاندانی هەبێ بۆی کە بتوانێ بەردەوام بێ. زۆر جار بێزار بوون هی ئەوەیە تۆ بۆ نمونە ئامانجێکت هەیە یەیتە لای ئێمە بە من ناڵێ چی ئەکەم یان بە بە ڕاهێنەرەکە ناڵێ چی ئەکەم بۆ چی هاتووم سەیرەکەی کاتێکت لە مێشکی خۆتا داناوە ئەمەوێ لە دوو مانگا لە سێ مانگا بگەمە ئامانجەکەم کاتێک کە ناگەیتە ئامانجەکەت وازی لێ هێنیت. خەتاکەش خەتای خۆتە. یەت لە هۆڵەکانی وەرزش بۆ خۆی ئەشواعی یاری ئەکات. تۆ پرس بە ڕاهێنەرەکەت کە ئایا پێویستە من چی بکەم؟ بۆ نموونە جاری وا هەر لە خۆی وەک وتم ژەمەکانی تەرک ئەکات. نا ژەمەکانت تەرک مەکە، تۆ وەرە ژەمەکانت ڕێک کەرەوانێ. بۆ نموونە کاربۆهیدراتەکان کاربۆهیدراتی باش وەرگرە. بۆ نموونە چەورییەکان چەوری باشمان هەیە و چەوری خراپمان هەیە، شیرینی باشمان هەیە و شیرینی خراپمان هەیە. یانی تۆ پێویستە هەموویان وەرگریت. لە ژەمێکا تۆ پێویستە کاربۆهیدراتت هەبێ، پڕۆتینت هەبێ، ڤیتامین و کانزاکانت هەبێ، چەوریش هەبێت. یانی ئەمانە زەروورە لە ژەمەکانتا هەبێت. ئێمە پێویست ناکا هیچ ژەمێک تەرک کەین. کە ئەو کەسە لە قاعەکانا لە هۆڵەکانا ناگاتە ئامانجەکەی خۆی، سارد دەبێتەوە وازی لێ یەنێ. زۆر باشە مامۆستا ئەو کەسانەی کە یەن سەردانی هۆڵەکانی لەشجوانی ئەکەن حەز بەوە کەن لە ماوەیەکی زۆر کەم و کورتا ئەو کێشە زیادەی کە لە جەستەیانا هەیە دایبەزێنن یاخود ئەگەر هەر ئامانجێکی تریان هەبێ بیانەوێ لەو ماوە کورتەیا بۆ نموونە بیکەن زۆر کات زۆر خۆیان ماندووەکەن زۆر خۆیان هیلاکەکەن تەنانەت ئەو خواردنەوە وزەبەخشانەی کە هەیە ئەوانە زۆر بەکارێنن بۆی لەو ڕۆژە تاقە توانایەکی باشتریان پێ بێ بۆی کە ڕاهێنانی زۆرتر بکەن بەڕای تۆ خواردنەوەی ئەو وزەبەخشانە سوود بە یاریزان ئەگەیەنێ یاخود نەخێر لە چ کاتێکا گرنگە بەکاری بێنن؟ خواردنەوەی مادە وزەبەخشەکان پێویست ناکات وەرگیرێت بۆ کەسێک کە وەزنی زیادە لەبەرئەوەی تۆ خۆت تاقەیەک و کالۆریەکی زۆر زۆر باشت پێیە لە جەستەتا غەزنت کردووە ئەنجا ئەو تەمرینانەی کە تۆ لە لە هۆڵەکانا ئەیکەیت سەیرەکەی ئەچێتەوانە دەرەوە بۆ نمونە لە کاتی وەرزشکردنا زۆر زۆر خۆی ماندووەکات کاتێ تۆ ئەڕۆیتەوانێ تۆ لە سەیا 70 چ بتەوێ وەزنت داگری چ بتەوێ وەزنت سەرخەی پەیوەستە بە خواردنەکەتەوە یانی لە دوای تەمرین کردن لە دوای ڕاهێنان پێویستە تۆ ژەمێکی تەندروست وەرگری نەچینە سەر ژەمێکی بیپسیە کۆلایەک نزیکی 1000 کالۆری تیایە تۆ گەر بە پێ ڕۆیشتن بکەیت لە دەقەیەکا 6 کالۆری ئەسووتێنی حسابی کە 1000 کالۆری بە چەند دەقە ئەسووتێنی ئەگەر بە پێ ڕۆیشتنێ بکەیت یانی زۆر جار غەڵەتەکان لە خۆمانەوەیە. پێویست ناکات کۆمەڵێ شت هەیە ئێمە لە خۆمانەوە بیکەین. باشە کەواتە مامۆستا چەندە گرنگە پشوو درێژ بین بەردەوام بین لە وەرزش کردن زۆر کات هەیە بۆ نمونە مانگێک سەردانی یەکێک لە هۆڵەکانی لەشجوانی ئەکەین ئەبینین بۆ نمونە لە ماوەی ئەو مانگەیە زۆر ئەو ئامانجەی خۆمان نەپێکاوە هەست بە زۆر گۆڕانکاری ناکەین ڕاستەوخۆ مامۆستا و ڕاهێنەرەکە ئەگۆڕین یاخود ئەچین بۆ هۆڵێکی تری لەشجوانی واتە ئەمانەوێ لە ماوەیەکی زۆر کەما بۆ نمونە ئەو کێشەی کە هەمانە دایبەزێنین یاخود ئەگەر بمانەوێ بە پێچەوانەی ئەوە کێشی لەشمان سەرخەین کەواتە چەندە گرنگە ئێمە پشوو درێژ بین تۆ چەند ساڵێکت پێچوە تا ئەم کێشە زۆرەی جەستەت داناوە قەیچێکە با چەند مانگێکیش چاوەڕێکەی بۆ ئەوەی کە بتەوێت دایبەزێنیت. کەسی وا هەیە تەمەنی 40 ساڵە حساب کە لە 20 ساڵیەوە ئەم کەسە هەر ئەخوات بەڵێ. 20 ساڵە کێشی لەشی سەرەخات ئەیەوێ لە دوو مانگە سێ مانگە ئەم کێشەی نەمێنێت یانی زۆر ئەستەمە تۆ ئەگەر بۆ نمونە لە لە مانگێکا لە دوو مانگە لە سێ مانگە زۆرترین کێشی جەستە دابەزێنی لەوانەیە بە کۆمەڵە مزاعەفات بەلای تۆیا بشکێتەوانێ لەوانە وەرینی مووە کزبوونی بیناییە تێکچوونی پێستە زەردبوونی پێستە کۆمەڵە مزاعەفاتی تری هەیە بەبێ گوێدانە ئەوە ناکرێت ئەبێ پشوو درێژ بین لەوانەیە ئەو ئامانجەی تۆ تێ بە مانگێک و بە دوو مانگ نەپێکرێت. بەڵام هیچ شتێک زەحمەت نیە هیچ شتێک مەحاڵ نیە چەنێک وەزنت زیاد بێت چەنێک وەزنت کەم بێت ئەوەی کە ئەتەوێت یەتە دی بەڵام چۆن کاتەکەت چەنێک پشوو درێژی چەنێ ئیرادەت هەیە خەڵکی ئێمە بەڕاستی بەڕاستی من ئەمە ئەڵێم حەزەکەم لەم تەلەفیزۆنەیەوە خەڵک گوێی لێبێت کەسانێکم پێشم ناخۆشە قسەیەکەم بەڵام کەسانێکی زۆر تەمبەڵین یانی ئێستا کەسێک ئەگەر نەخۆشی شەکرەی هەبێ، نەخۆشی زەختی هەبێ، نەخۆشی فەقەراتی هەبێ، سەوەفانی هەبێ، کە وەرزشکردن زۆربەی زۆری ئەم کێشانەمان بۆ چارەسەر ئەکات، من بە گرنتی ئەو قسەیە ئەکەم. ڕاستە. نەخۆشی شەکرە، زەخت، چ بەرزە فشار بێت، چ نزمە فشار بێت، فەقەرات، سەوەفان، هیچ کێشەیەکی نییە لە هۆڵەکانا با وەرزش کات. بەڵام تاقەتمان نییە، یانی ئەگەر چێ بۆ لای پزیشکێک عەلاگەیەک عیلاجی بۆ نووسێت، من عاتی نەیخوات. بەڵام بڵێ ڕۆژانە دوو سەعات لە هۆڵێکا وەرزشکە نایکا کە تەندروستیەکی باش بە هەموو سەروەتی ئەم دنیایە ناکڕدرێت. خۆی بە داخەوە خۆی ئەوە گرفتێکی زۆر سەرەکیە یانی ئێسا لە وڵاتە پێشکەوتوەکان یانی ئەوانەی کە زیاتر نەبوونی نۆرینگەی پزیشکی زۆر زۆر کەمە لەو شوێنانە شوێنێکی تایبەت هەیە بۆوە بەڵام بە داخەوە ئێمە شارەکەمان ئێستا بڕۆ لە شەقامە سەرەکیەکانە هەمووی عیادە و دەرمانخانەیە یانی کەمترین هۆڵمان هەیە یانی زۆر جار کە لە وڵاتێکی پێشکەوتوو چی بۆ لای پزیشکی ئەڵێ گرفتێکم هەیە ئەڵێ کوا دەبە ئاوەکەت جارێ پێش ئەڵێ دەبە ئاوەکەت کوا چکەوە دەرمانەکەتە دوایەوەش ئەڵێ بڕۆ وەرزش کە ئەمە زۆر گرنگە ئینجا مامۆستا یەکێکی تر لەو خاڵانەی کە زۆر گرنگە ئێمە زۆر جار بە هەڵە تێگەشتوین ئەچین وەرزشێکی زۆر زۆر ئەکەین خۆمان زۆر زۆر ماندوو ئەکەین ئارەقێکی زۆر زۆر ئەکەینەوە سیستەمی خواردنمان ڕێکرۆتەوە بەڵام خەومان باش نیە با باسێکی کاتی خەو بکەین چەند گرنگە لەگەڵ کێش دابەزاندن و سوتاندنی چەوریا. ئێمە کاتێکمان هەبێ بۆ خەوتن و بە تایبەتیش لە شەوانە چونکە زۆر کەس کە پێی ئەڵێی نەخەوتووی ئەڵێ من لە ڕۆژا هەشت سەعات خەوتووم نا با باسێکی ئەوە بکەین ئەو هۆڕمۆنانەی لە شەوا لە جەستەیا دەرەدرێ بۆی کە تۆ چالاکی جەستەت باش بێت. توێژینەوە دەریخستووە باشترین کاتی خەو، گونجاوترین کاتی خەو لە نۆی شەو بۆ دوانزەی شەو باشترین کاتی خەوە، ئەڵێ یەک سەعات بخەوە وەک وایە سێ سەعات خەوتبی، سێ سەعات جەستەت ئیسراحەت ئەکات، لە دوانزە بۆ سێی بەیانی یەک سەعات بخەوە وەک وایە سەعات و نیوێک خەوتبێتی، یانی ئەگەر تۆ لە دوانزە بۆ سێ بخەوی بزانە چەند سەعات ئەکات، سێ سەعات ئەکا، لەوێش یانی تەقریبەن خەوێکی زۆر قوڵ و زۆر باشت کردووە. ئێمە زۆر جار هەتاوەکو بەرەبەیان بەخەبەرین، بەرەبەیان دەست ئەکەین بە خەو، کە زۆر جار هۆکاری قەڵەوبوون یەکێکە لەو هۆکارانەی کە خەوێکی تەندروستمان نییە، یانی تۆ بەلایەنی کەمەوە ئەبێ ڕۆژانە حەوت سەعات شەش سەعات تۆ خەوت هەبێت لە کەیا لە دوانزەی شەو لە یانزەی شەو بۆ حەوتی بەیانی بۆ هەشتی بەیانی بەیانیان یەکێک لە تێکچوونی هۆڕمان بە تایبەتی لە خانمانە زیادبوونی موو ئەوەیە کە بەیانیان زۆر درەنگ لە خەو هەڵەسن نەخواردنی نانی بەیانی نیوەڕوو بەیانی ئەکا بەیەک کە خواردنی بەیانی باشترین خواردنە پێی ئەڵێن خواردنی شاهانە تۆ خواردنی بەیانیت باشترین شتە یەکێک لە هۆکارەکانی دانەبەزانی کێش ئەوەیە کە ئەو کەسانە خواردنی بەیانیان تەرک ئەکەن واز لە خواردنی بەیانیان کە ئەمە غەڵەتێکی زۆر زۆر غەڵەتە یانی نابێ ئەوانە بکرێت خەو زۆر زۆر مهیمە یانی تۆ ئەبێت خەوێکی باشت هەبێت ئیسراحەتێکی باشت هەبێت ئەنجا جەستەت ئەو هۆڕمۆنانەی خۆی کە ئیشی خۆی ئەکات بە ڕێکوپێکی ئیشی خۆی بکات تاوەکو تو توشی کۆمەڵێک کێشە و قەلەقی نەبیت. زۆر باشە دەستت خۆش بێ مامۆستا بە شێوازێکی گشتی لێرەوە تۆ ڕێنمایی چیە بۆ کەسانی کە تا ئێستا دەستیان بە وەرزش کردن نەکردووە ئەگەرچی کێشی لەشیشیان زۆر بێ یاخود کێشی لەشیشیان نۆرماڵ بێ چونکە هەمیشە و بەردەوام وتراوە وەرزش کردن بۆ هەموو کەسێک گرنگە لێرەوە تۆ چی ڕێنمایەکت هەیە بۆیان؟ لێرەوە من بۆ کەسانە ئەڵێم کە وەرزش ناکەن جا لە چ لە چ ئاست و تەمەنێکا بێت لە کەسێکە ئەگەر سیانزە ساڵ بەرەو سەر بێت هەتاوەکو ئەو کەسێک مالا نیە تەمەنی چەنە پێویستە وەرزش بکات چ کێشت زیا بێ چ کێشت کەم بێ یان کێشت نۆرماڵ بێ کێشێکی ئاسایت هەبێت با تەمرین بکەین با وەرزش کەین چونکە وەرزش لە زۆر ئەو شتانەی کە ڕۆژانە پێویستمانە زۆر زۆر گرنگترە لەبەر ئەوەی تەندروستیەکی باش وەک وتم بە هەموو سەروەتی ئەم دنیا ناکڕدرێ زۆر جار یانی ئەڵێت من هەتا گەنجم با بیخۆم. لەوانەیە تۆ ئەگەر یەک ساڵ لە جیا بکەویت باجی هەموو ئەو خواردنە بیت ئەگەر نەک ساڵێک لەوانەیە هەفتەیەک لە جیا بکەویت باجی هەموو ئەو خواردنانە بیت کە تۆ پێشتر بەو پەڕی نەشئەو بەو پەڕی خۆشیەوە خواردوتە ئینسانیش تەمەنی وەکو هەڕەمێک وایە یانی تۆ لە لاوێتیەوە هەتا ئەگەیتە تەمەنێک کە ئەو پەڕی نەش و نماتە دوایی دووبارە ماسولکەکانت دەست ئەکات بە پوکانەوە بۆیە با وەرزش کەین بۆی تووشی حاڵەتێکی خراپ نەبین بۆی تەندروستیمان بپارێزین بۆی بە گەنجی بمێنینەوە. وەرزش کردن یەعنی وەک وتومە لە نان و ئاو، لە خواردن، لە خۆ شۆردن، لە جل کڕین، لە زۆر شت لەم شتانە پێویسترە. لە قوتی ڕۆژانە کە بەدوای ڕاکەی لەوەش پێویسترە. چێژی ژیانە. بەڵێ چێژی ژیانە ئەی چۆن. تۆ گەر تەندروستیەکی باشت نەبێت لەوانەیە خەڵکمان بینیوە ئەگەر وەکو سەروەت و سامان باسی کەیت لەوانەیە سەروەتێکی زۆر زۆری هەبێت بەڵام لەسەر سفرەیەک دانیشێ ناتوانێت بە دڵی خۆی نان بخوات. ڕاستە. ئەڵێ گەر ئیمڕۆ نەتوانی خواردنەکانت وەکو چارەسەر بخۆی سبەینێ بێ چارەسەرەکان وەکو خواردن بخۆیت. دەست خۆش بێت سوپاس بۆ تۆ زۆر زۆر خۆشحاڵ بووین زۆر زۆر.